ڕۆژانە گەنج و لاوی کوردستان بە قسەی خۆش و پۆپۆلیستی هەڵدەخەڵەتێنێت. خۆشی لە بەرامبەردا لە گرانترین شوێنەکانی ئەمریکا ڤێلا بە دیاری وەردەگرێ. سڵاوتان لێبێ. بەخێر بێنەوە بۆ دنیاکەی شنیار ئەنوەر. ئەو دنیایەی تەنها شەڕی گیرفانی تاکی تێدا دەکرێت و لەسەر حسابی گەنج و لاوی نیشتیمان. شنیار ئەنوەر ئەو ژنەی چەندین ساڵ خۆی وەکو چالاکوان و ئۆپۆزسیۆن دەرخست و بەردەوام هێرشی دەکردە سەر کوڕانی جەلال تاڵەبانی چەند ڕۆژێک پێش ئێستا لە ئەمریکا بووەتە خاوەنی ڤێلایەکی نیو ملیۆن دۆلاری ئەمەش دوای پەیوەندیەکی تەنها دوانزە خولەکی. ئەم بەڵگانەی دەیبینن بەڵگەی کڕینی ئەو ڤێلایەیە بۆ شنیار ئەنوەر کە پارەکەی لەسەر داهاتی سلێمانی و بەشێک لە خەزێنەی حەشدی شەعبی دراوە. کڕینی ئەم خانووە بۆ شنیار ئەنوەر لە بەرامبەر هەڵوەشاندنەوەی بەرەی ناڕازی و بەناو ئۆپۆزسیۆن بووە کە بەردەوام هێرشیان دەکردە سەر حکومەت و بنەماڵەی تاڵەبانی و سیاسیەکانی دیکەی کورد. ئەمەش دوای ئەوەی بەرپرسێکی دیاری سلێمانی پەیوەندی پێوەدەکات و شنیار ڕازی دەکات کە لە بەرامبەر ئەوەی وەکو هەواڵگری و سیخوڕ لە شەقامەکانی سلێمانی کاریان لەگەڵ بکات ڤێلایەک لە گرانبەهاترین شوێنەکانی ئەمریکای بۆ بکڕن. بەپێی بەڵگەکان ڤێلاکەی شنیار بە بڕی 485 هەزار دۆلار کڕدراوە کە دەکەوێتە بلۆکی نوێی ناوچەی ستانلی مارتن لە ویلایەتی ڤێرجینیا، کە ئەو پڕۆژەیە بە شێوازێکی مۆدێرن دروستکراوە و تەنها سیاسی و بازرگان و سەرمایەدارانی ئەمریکا تێیدا دەژین و پێشتر خودی شنیار ئەنوەر لە شوێنێکی ئاسایی ئەو ویلایەتە ژیاوە. بەپێی زانیارەکانی بەشدار بازیانی، ڕۆژنامەنووسی دیاری شاری سلێمانی، شنیار ئەنوەر ماوەی دوانزە خولەک لەگەڵ بەرپرسێکی دیاری سلێمانی قسەی کردووە و لە بەرامبەر کارکردنی هەواڵگری واتا کاری سیخوڕی ئەو ڤێلایەی وەکو دیاری بۆ کڕدراوە و پارەکەش لە بازاڕی شەوکەتی مەلا لە بازاڕی دۆلارەکەی سلێمانی نێردراوە کە بۆ ئەمەش وردەکاری زۆرتر هەیە و من لەم ڕاپۆرتەدا باسیان ناکەم. ئەمە جیا لەوەی شنیار ئەنوەر دوای بوونی بە یەکێتی لە لایەن باڤڵ تاڵەبانی، قوباد تاڵەبانی و ئیدارەی گشتی یەکێتی ملیۆنان دۆلاری پێدراوە و دیاری تایبەتی وەکو ڤێلا، شوقە، باغ و ئۆتۆمبێلی پێشکەش کرا و چەندین پاسەوانی بۆ دابین کراوە. هەموو ئەم ڕووداوانە لە کاتێکدایە کە چەند ڕۆژێک ماوە بۆ هەڵبژاردنی پەڕلەمانی کوردستان و شنیار ئەنوەریش بەردەوامە لە هەڵخەڵەتاندنی گەنجان و لاوانی نیشتیمان ئەمەش لە پێناو ئەوەی دەنگی پێ بدەن و ئەویش زیاتر ئاگای لە گیرفانی بێت. هەر شاد و بە ئاگا بژین.